ئەو گۆرانیا بە داواکاری کاکە سەرکار بەلاشاوی خۆشەویست بۆ هەردوو برایزەدە عەزیزم کاکە سەرۆ بەلاشاوە و کاکە گەنجۆی بەلاشاوە تەمەنای ئازادیان بۆ دەدەین بژی ئەحمەد خۆشناو ئەو زیندانەی ئاسایشی لە نێو هەولێرە دیارە پڕ لە خەڵکی بەدبەختە و پڕ لە خەڵکی هەژارە هەتا بە چاو نەیبینی نەعزانی چەند دژوارە ئەو زیندانە پڕیەتی لە عەسرەت و پەژارە خوایە بۆ بەعزە کەسێ چەند سەختە ئەو ڕۆژگارە ڕوبەڕووی ئینسانی مەرد زەمانە چەندین کارە بەشی ئینسانی مەردە کۆت و بەند و سێدارە هەڵۆکانی زیندانێ دانیشتوونە بێچارە هەمومان تا مەزرۆینە ئازاد بکرێن ئەو جارە ئیشەڵڵا ئازاد دەبن خوایە سەد جار هاوارە بۆ سەرۆی بەلاشاوی دەمێنێ ئەو یادگارە کاگەنجۆی بەلاشاوی لە نێو هەولێرە دیارە بەندەی ئەحمەد خۆشناویم ئاغای من کاک سەرکارە شادی ئەمە عەلاقی دەیڵێ من وەدووبارە بۆ ئەمەی مام خەلیلی زەفتی کەن لەو نەوارە ئەو یوسفە شورتاوی بەندەی بۆ خزمەتکارە بۆ ئاکامی بەعەداوان با پێم نەڵێن کارە بەندی قالە یاخیە سوێن بەو پەروەردگارە من هەورازم خۆش دەوێ ئەو خوایە ئاگادارە ئەو زیندانەی ئاسایشی لە هەولێری دێرینە پڕ لە خەم و عەسرەتە بڕۆ بە چاو بیبینە هەتا بە چاو نەیبینی نەعزانی چەند عەزینە نەفرەت لەو زەمانەیدا چەندە زاڵم و بێدینە خوایە بۆ بەعزە کەسێ چەندە سەختە ئەو ژینە هەڵۆکانی زیندانێ چاویان پڕ لە ئەسرینە دانیشتوونە بێچارە بە هیوای ئازادینە ئەو زیندانەی ئاسایشی دار و بەردی غەمجینە پڕ لە خەم و عەسرەتە عەسرەتی ڕاستەقینە ژینی زیندانێ تاوە ئازادی چەند شیرینە بۆ گەنجۆی بەلاشاوی بەرزە بە قەد سەفینە ئاگای لە سەرۆی بێتن سەیدی مەکە و مەدینە ئەمن و سەرۆ و گەنجۆ هەرسێک دۆستی یەکدینە بەندی یونس یاخیا بمبینن لەو دوربینە شاد بێ عەلی هەولێری شایستەی ئافەرینە ئاگای لە بۆتانی بێ ئەو ڕەب العالەمینە بژیزە کۆی باداوان ئێمە دۆستی یەکدینە زانیار بە قوربانە دەبم یاڵە ڕەمبەی لێبینە هەڵۆکانی زیندانێ دانیشتون بە غەمباری دڵتەنگ و پەرێشانن لە بەینی چار دیواری چاوەڕێی ئازادینە ئازاد بن بە یەکجاری بە نەعلەتبی زەمانە چەند ڕیسوە و شەرمەزاری ڕوبەڕووی ئینسانی مەرد چەندە زاڵم و غەداری شێرەکانی زیندانێ غیرەتیان لێ دەباری لەو زیندانەی وەڕەزن ڕاتون بە ناچاری خەڵکی لەو زیندانەیدا دوورە لە کەس و کاری بۆ دووری ئازیزانیان خوێن لە دڵیان دەباری بەندەی ئەحمەد خۆشناویم
بەسڵامەتی سەرکاری بۆ سەرۆی بەلاشاوی بابمێنێ بۆ یادگاری ئاگای لە گەنجۆی بێتن یا محەممەد و چواریاری بەندە یونس یاخیا خۆ لێی ناکرێن کاری شاد بێ عەلی هەولێری لە نێو هەولێرە دیاری بۆ بۆتانی شورتاوی بەعبچمە سەر و کاری لەگەڵ زەکۆی باداوەن بەناو بانگە لە شاری زانیاردە عەشری پێ بکەم لە 6 چواری وشتران لە پاشەم زێڕوزی و قوماشە مەزلی یارم لە چێە بۆ کان و ئیندرقاشە ئەگەر یارم لێم تۆرە ئەمن نام هەوێ عاشە تەنیا ماچەکی لێوی بۆ من ماڵ و معاشە ئەخری یاری نەعزەنی بۆچی لێم دەکەی عاشە بۆچی لە قیمەم دەدەی دەبکەی بە گەروی عاشە بۆ ماچەکەت هەرزانە سلەیمانی برایم پاشە بەندەی ئەحمەد خۆشناوی قەتی ناکەم چەواشە دۆستی ئەمە عەلاقیە شاد بێ ئەو کوڕە باشە دووبارە لە بۆ حەمەی چۆنم دەکات تەماشە ئەمن حەمەم خۆش دەوێ قەتی لێ ناکەم عاشە پێم وابێت لە تیکتۆشی ئەو ساڵ بازاڕی باشە بە قورانی زەمبیلێ و بە بەردی خانەقایە خۆ من دەست بە زەمبیلێ سەد مریدی تێدایە هەبرید بە قوربانتان بم تێگڕا بۆم کەن دوعایە خۆ لەبەر پەرچەمی دەمرم وەک ئاوریشمی دوولایە لەبەراو سینگەی دەمرم وەک تاقی عەلی شایە ساعەتەکەی سەرنەستی ئاڵتوونە یا تەڵایە هەرچەند گەرنی هەڵەدێنێ دەڵێی ماری کوبرایە لە مەدرەسەی عشقی تۆ هاتم پایە بە پایە بۆ کاکەوراز وەفایی دۆستێکی بە وەفایە بەندەی ئەحمەد خۆشناوی شانمان وەشان یەکدایە لەگەڵ هەمە عەلاقی لە یەک نەبن خودایە شادی هەمە حەلاقی ئەو لەو مەزنی سەیدایە لە نێو تیکتۆکی دیارە سوێندە وەڵڵا و بیلایە بۆ هەمەی مام خەلیلی کاکە سەرکار لە دوایە بۆ یوسفی شورتاوی دۆستێکی بە وەفایە کاگا کامی باداوەن خاڵە ئەحمەد لە دوایە بەندی قالە یاخیا ڕەنجی نادەم بەزایە بۆ سەرۆی بەلاشاوی یادی لە یاداندایە لەگەڵ ئەو کاکەنجۆیە سەد بریا ئازاد بایە زانیار بە قوربانت بم ئەوەش بەندی کۆتایە